ماوەی کەرەنتینەیە کە لە ماڵەوە بوو. ماڵەوە بێزاری نەکردی لە ماڵەوە بێزار نەبووی ئەگەر ڕای دەچوتە دەرەوە ناچوومە دەرەوە بەڵام ماڵیش فێری هەم ئادەسم هەموو ئیشەکان فێر بوو فێریق ساوەرە زانم دێنێ باشە ئیسیە نازانم دێنێ باش هێکەڕۆنەوە هەموو کەزی کەزتوانێ تەمادەشت برەکەمەوە باش ئەی برنج و مریشک و بریای برنج نازانم باش ماڵەمان تۆزێ بێتاقەتە زیاتر من یارمەتی ئەم کەسمان لە لای نییە مناڵشم بەو شێوەیە من خزمەتێکم ئیشەڵا بێکۆ بمێن و تەمە درێژ بن